ئەو ڕووداوانەی لە سنووری گەرمیان ڕوویداوە سەرەتا لە ڕووداوی کوشتنەوە دەست پێکەین. لە ساڵی 2019 دوازدە حاڵەتی ڕووداوی کوشتنمان هەبووە. ئەمیش ئەگەر بەراوردی بکەین لەگەڵ ساڵی 2018 یەک ڕووداو کەمی کردووەتەوە. حاڵەتەکانی خۆکوشتن سێ حاڵەتمان هەبووە. لە 2018 هەر سێ حاڵەتمان هەبوو. ڕووداوەکانی کوشتنی بە هەڵە هەشت ڕووداوی کوشتنی بە هەڵەمان هەبووە. ئەگەر بەراوردی بکەین لەگەڵ ساڵی 2018 یەک حاڵەت کەمی کردووەتەوە. تاوانەکانی شەڕکردنی جۆراوجۆر 470 تاوانی شەڕکردنی جۆراوجۆرمان هەبووە. ئەمیش ئەگەر بەراوردی بکەین لەگەڵ ساڵی 2018 20 حاڵەت کەمی کردووەتەوە. دزی ئۆتۆمبیل هەشت حاڵەت ڕوویداوە لە ساڵی 2019. بەراوردی بکەین بە ساڵی 2018 شەش حاڵەت کەمی کردووەتەوە. تاوانەکانی دزی جۆراوجۆر 213 ڕووداوی دزی جۆراوجۆرمان هەبووە. ئەمیش ئەگەر بەراوردی بکەین بە ساڵی 2018 96 ڕووداوی دزی کەمی کردووەتەوە. حاڵەتەکانی ڕفاندن 14 حاڵەتمان هەبووە. ئەمیش هەروەها سێ حاڵەت کەمی کردووەتەوە بەراوردی بکەین بە ساڵی 2018.